یەکەم کۆبوونەوەی نێوان پێشمەرگە و هێزە عێراقیەکان لە سەربازگەی کەیوان بە مەبەستی دەست بە کاربوونی ناوەندی ئاوبەشی ئەمنی نێوانیان بەڕێوە چوو. بە پێی زانێرەکانی پەیام لە کۆبوونەوەکە هەردوو لا ڕێک کەوتون لەسەر چۆنێتی بەشداری پێشمەرگە لە ناوەندە ئەمنیەکاندا. هەر بە پێی زانێرەکان 5 ئەفسەری پێشمەرگە بەشدار دەبن لە ناوەندی هاوبەشی ئەمنی نێوانیان. بەشداری پێشمەرگە لە ژووری هەماهەنگی ئەمنی عێراق کاریگەری تەواوی دەبێت لە سەر دۆخی ئەمنی سنوورەکە و هەماهەنگی نێوان هێزەکانی ناوچەکە. و ئەم کێشەی کە ئێستا ئەگەر بزانین لە 2017ەوە ڕۆژ بە ڕۆژ یا ساڵ بە ساڵ مانگ جوڵی داعش لەم سوودانە زیادەکەەوە ئێستا ئەتوانم بڵێم زۆر لە زیادبوونایە. بە تەئکید ئەگەر ئەم ڕێکەوتنە نەکرێ ئەو بۆشایە ئەمنیەی نێوان هێزەکانی حکوومەتی هەرێمی کوردستان کە هێز پێشمەرگەی کوردستانەوە لەگەڵ هێزەکانی سوپای عێراقیە ئەگەر ئەو فراغە ئەمنیە چارەسەر نەکرێەوە ئەگەر هەماهەنگی نەبێت لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ئیتیحادیدا ئەم وەزعە زۆر بەراو خراپترە چێەوە هەموو پێکاتەکانی کەرکووک و سنووری ناوچە جێناوەکان هەمومان زەرەرەکەین. دروستکردنی ناوەندی هاوبەشی نێوان پێشمەرگە و سوپای عێراق لە کەرکووک و ناوچە کێشە لە سەرەکانی دیکە ناڕازای عەرەب و تورکمانی بەدوای خۆی داهێنا. ئەوان داوا دەکەن سەرۆکۆزیرانی عێراق لەو بڕیارە پاشگەز بێتەوە. ئەندامێکی لیژنەی ئاسایش و بەرگری پەرلەمانی عێراق پڕکردنەوەی بۆشایە ئەمنی لە کەرکووک و هەماهەنگی نێوان پێشمەرگە و هێزە عێراقیەکان بە گرنگ دەزانێت. لە کۆبوونەوەمان لەگەڵ فەرماندەی هێزە هاوبەشەکان و وەزیری بەرگری و ناوخۆ و سوپاسالاری عێراق پێشنیارمان کردووە ئەو هێڵەی کە باکووری کەرکووکی پێدەڵێن و پێشمەرگەی لێیە ئەو ناوچانەشی هێزە عێراقەکانی لێ دەبێ ببێتە یەک هێڵی ئەمنی هاوبەش لە نێوان هێزە عێراقیەکان و پێشمەرگە. بۆیە دەبێت لە نێوان پێشمەرگە و هێزە عێراقیەکان ئەو هێڵە ئەمنیە هاوبەشە ببێت و بۆ ڕێگری لە دەستێوەردانی ئەمنی لەلایەن گروپە چەکدارەکانەوە. ڕێکەوتنی نێوان پێشمەرگە و هێزە عێراقیەکان بۆ دروستکردنی ناوەندە ئەمنیەکانی نێوانیان لە 16 خاڵپەیەک دێت. گرنگترینیان گۆڕینەوەی زانێری هەواڵگری دەبێت. پێشمەرگە و هێزە عێراقیەکان تەواوی هەوڵەکانیان دەخەنە گەڕ بۆ ڕێگری لە جموجۆڵەکانی داعش و پڕکردنەوەی ئەو بۆشایە ئەمنیانەی دروست بووە. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.